هاها Yeah, B52 2006. ئەها ئەم ڕاپە تایبەتە بە چوونم بۆ ئێران. مەڕۆ بۆ ئێران، مەڕۆ بۆ ئێران، ئێران بەڵایە سەرت دەخوا. مەڕۆ بۆ ئێران، مەڕۆ بۆ ئێران، ئێران بەڵایە سەرت دەخوا. مەڕۆ بۆ تاران، مەڕۆ بۆ تاران، تاران بەڵایە سەرت دەخوا. مەڕۆ بۆ تاران، مەڕۆ بۆ تاران، تاران بەڵایە سەرت دەخوا. ساڵی 2002 من چووم بۆ ئێران، لە ڕێگا نەوەستام تا گەیشتمە ناو تاران. لە ڕێگا ئەباری وردە وردە باران، ناو سەیارە بینیم هەندێ گوت هەندێ شاران. تاران بەر نەکەوت ناچوار سوار بووم لە منی بوس، کچێک لە تەنیشتم بوو جوان ناسک تەسک لوس. دوو سێ جار سەیری کردم زانی من پیاوی گانم، وردە وردە دەستی هێنا خستیە سەر ڕانم. وتم قەحپە دەستت لابە لەسەر کێرم، من لە عێراق بە هەزاری وەکو تۆ فێرم. پێی وتم عەمرت نەمێنێ هەتیوی خوێڕی، تۆ کەی پیاوی تۆ کەی خاوەن کێری. وتم قەحپە هیلاکم دەم و چاوم هەر تۆزە، واز لێ نەکەی ئێستا کاتی خواردنی مۆزە. باش بوو یەک دوو سەعات ئەو کچە وازی لێ هێنام، بەڵام شەومان بەسەردا هات ناچاری کردم گام. لە ناو تاران تەکسییەکم گرت چووم بۆ ئوتێل، وا بزانم سایەق تەکسیش لێی کردم فێڵ. لە ئیستعلاماتی ئوتێل داوای ژوورم کرد، نەخۆشێکی لێ بوو پێم وابێ ئەو دەمە مرد. کچێکی زۆر جوانم دی من لە دوورەوە، وتی من ئەمشەو بۆ تۆ دێمە ژوورەوە. وتم لە ژوورێ ناتوانم خەڵکم لەگەڵە، ئەمشەو میوانم بۆ دێ مامیشم لەگەڵە. هاتم دانیشتم لە کافتریای ئوتێلەکە، چاوم گڕەدا ئەگەڕام لە کچەکە. لە ناکاو پەیدا بوو وتی لە چییە گەڕێی، من حەزم لە کێرە ئایا تۆ لەگەڵ من دێی؟ وتم حەزم لێیە ئەی بۆ نایەم کچی باش، مەمکت دەگرم و بۆت لێ ئەدەم هەر بە بەلاش. بیرم کردەوە نەمزانی بۆ کوێی ببەم، وا باشترە بۆ ناو مەسعەدەکەی ببەم. یەک دوو جار لە ناو مەسعەد چووینە سەر و خوار، هەر لە ناو مەسعەدەکەش دەستمان کرد بە کار. دوو سێ فڕەم لە ناو مەسعەدەکە پێی لێدا، ئینجا هەر لەوێ بە پێوە یەکم بۆی لێدا. سەگ بابە شێتی کردم خۆ ئەو شەوە سەعات دوو بوو وتی بەسە بڕۆ بخەوە. بەیانی چوومە ناو بازاڕ بۆ هەندێ شت، چاوم زەق بۆوە ڕاوەستام وەک کوبت. هەر لەو کاتە کچێک شانی لە شانی دام، من وامزانی ئەو کچە بوو ناو پاسەکە گام. دەستی خستە ناو دەستم و پێی وتم بڕۆ، ئەگەر لەگەڵم نێی دەسەکەم بە درۆ. ئەڵێم ئەو کوڕە تەعەدای لە من کردووە، دەستی لە قوونم داوە حەیای من بردووە. منیش زۆر ترسام و ناچار لەگەڵی چووم، وتی هیچ قسە مەکە تەنها بکەوە دووم. ڕانەوەستان تا گەیشتینە ناو پارکێک، وتی لە پێشتم فەرموو بمخۆ وەکوو کێک. وتی تۆ قەشەنگی خەیلی خۆشکێلی، بەڵام نازانم تۆ بۆچی ئاوا دوو دڵی. بە هەر حاڵ بێ تۆ ناخۆش ماچێکم لێ کرد، ئەویش دەستی هێنا خوارێ تۆ کێرمی گرت. دەمی خستە ناو دەمم و منی ئەمژی، دەستمی خستە سەر مەمکی خۆی پێی وتم بژی. بیرم کردەوە نەمزانی کە چۆن ڕابکەم، وتم بەسە کچی باش من ئەم کارە ناکەم. وتی تازە حەدت چییە سواری من نابی، گەرنا تووشی زیندانە بی قەتیش دەرناچی. چارم نەما شەو داهات لە ناو باغەکە گام، ئێستا کە من ئەچمە ئێران لەوێ وەکو شام. هاها مەڕۆ بۆ ئێران مەڕۆ بۆ ئێران، ئێران بەڵایە سەرت داخوا. مەڕۆ بۆ تاران مەڕۆ بۆ تاران، تاران بەڵایە سەرت داخوا. مەڕۆ بۆ ئێران مەڕۆ بۆ ئێران، ئێران بەڵایە سەرت داخوا. مەڕۆ بۆ تاران مەڕۆ بۆ تاران، تاران بەڵایە سەرت داخوا. مەڕۆ بۆ ئێران مەڕۆ بۆ ئێران، ئێران بەڵایە سەرت داخوا. مەڕۆ بۆ تاران مەڕۆ بۆ تاران، تاران بەڵایە سەرت داخوا.